هینەکەیش و پێ. ئەمە چێ ڕەسمە؟ گلێنەی جا تخوا ڕەسمی تۆ نەگرم ڕەسمی کێ بگرم؟ یەک پرسیارم هەیە. ئا تۆ جارێ بزانم تۆ کێی وا ڕەسمی من ئەگری؟ ئەی جا تۆ من کوڕی تۆم. ئەی کوڕی منی ئەوە چی ئاوام لێ یەکا لەویە چاوی نوقانگۆ وەڵا ڕەسمت دەگرم. ئاوا ئەڵێ؟ پیرێژنێکی داماوی سەر سپی کێ ڕەسمی کورە تۆ بەرەکەتی بەخوا بەرەکەتی ئەم بازاڕەی. تۆ بڵێی. وەڵڵا بەخوا دوعایەکی ئێوە ئێوە پاکن و ڕوو لەو خوان ئەمانی هەرچێ کڕێ. ڕەبی ئاوا پیر ببیە با لەشت ساغ بێ. بەخوا پیربوون بەرەکەتە ئیشەڵا ئەوە ئەو تەمەنە کە لە ڕێی نوێژ و ئەوا بوو بێ ئیشەڵا هەر بەرەکەتە. پوریا پرسیارێکم هەبوو دنیا دیدەی الحمدللە هەموو ڕۆژێ ساحێب فەرمووبی حکومەت هەموو مانگێ چوار پێنج ڕۆژ دوایەخا لەو سەرۆ سەیرەکەی دووسێ مانگی خواردووە باشە ئەمە فێر بووە؟ هەر دووسێ مانگ. ئەگ یاخوا دڵی بە هەتیوبارەکان بێ، ماڵی بە ماڵی هەتیوبارەکان بێ، ڕۆحی بە ڕۆحی هەتیوبارەکان بێ، ڕۆحی بە ڕۆحی بێوەژن و پیرێژنەکان بێ، یاخوا وەک ئێمە لێی ڕازی نین خوایش لێی ڕازی نەبی.